بەڵبەرزان ڕاستە و خۆ دەچینە پیرەمەگرون دیارە بەهۆی خۆپیشاندانەکانەوە ئاڵۆزی دروست بووە لە نێوان خۆپیشاندەران و هێزە ئەمنیەکان. فاتح ناسر پەیامنێریکەیانی لەگەڵمان دەبێت. فاتح، سڵاوت لێبێت. زانیاری بان بەرەی سەبارەت بە خۆپیشاندان و ئەو توند و تیژیانەی کە لە خۆپیشاندانەکەەوە دروست بووە. بەڵێ، ڕۆشتان باش. دیارە لە کاژمێر دەی دەونیوی بەرەبەیانی ئەمڕۆەوە خۆپیشاندان ئەنجامدرا لە شارۆچکەی پیرەمەگرون و لەو کاتەوە تا نزیکی شەش کاژمێر ڕێگەی سەرەکی دوکان سلێمانی گیرا بوو و دوای ئەوە هێزە ئەمنیەکان کە لە بەشێکی لە جێگای کۆبوو بوونەوە، دوای ئەوە ژمارەیەکی تر لە هێزی چالاکی مەدەنی هێنرایە ئێرە. دوای ئەوە هاوڵاتیان ڕووبەڕووی ئەو هێزانە ڕۆشتن و سەرنجام گرژی دروست بوو، توندوتیژی لێکەوتەوە بۆ ئەوەی کە هەم هێزە ئەمنیەکان و چالاکی مەدەنی و هەمیش هاوڵاتیان بەردیان لە یەکتری دەگر و یەکتریان ڕاودەنا و سەرنجام بەرد کەوتووە، بەرد بە چەند کەسێک کەوتووە و لە گرژیەکەدا تەقەش لە هاوڵاتیان کراوە لەلایەن هێزە ئەمنیەکانەوە. و ئێمە ئێستا لای باوکی کەس منداڵێکین کە بەربەر قاچی کەوتووە و دەیەوێ بیبات بۆ نەخۆشخانە. ئەم کاتت باش وڵا پاسکیری لێ خۆی لە دوای خۆمەوە بووی تر نەمزانی لای پۆلیسەکانەوە لەسەر جادەکەەوە بەردیانە هاویشت تر بەرد کەوت بە هاواری لێڵسا کە هاواری لێڵسا ئاوەڕمایەوە سەیرەکەم کەوت. بەڵێ، دیارە خۆپیشاندەران داواکاری ئەوەیان هەبوو کە دۆخی کارەبای نیشتیمانی شارۆچکەکە زۆر خراپە و کارەبای ئەم شارۆچکەیە جیاواز لە تەواوی شار و شارۆچکەکانی تری هەرێمی کوردستان. پێدانی کاژمێرەکانی کارەبا ڕۆژانە زۆر کەمە و هاوڵاتیان لێرەن و دەیانەوێت داواکاریەکانیان بگاوان باس دەوە دەکەن لە بەرەبەیانیەوە هیچ لایەنێکی پەیوەنددار بەڵێنی تەواوەتی پێنەداون تاکو ئەوەی کە بتوانن خۆپیشاندانەکە کۆتایی پێبێن. ئێمە زیاتر دەمانێت لەگەڵ خۆپیشاندەران قسە بکەین. بۆچی گەیشتە ئەم حاڵەتە خۆپیشاندانەکە؟ لای لە بەیانەوە کەس لێ نەپرسیون، هەر کەس جوابی ئەم ملەتە نایەتەوە بۆ بۆ بازیان بۆ تاسلوجە بۆ هەموو لایەک بیست ئەمپێرە، بەڵام بۆ ئێمە ئابێ شانزە ئەمپێر بێ. مەبەستەکە ئێمە ئەلەوەیە. هیچ کەس بەڵێنی پێنەدان لایەنی پەیوەندیدار بەڕێوەبەری ناحیە قایمقاند؟ چێ بەڵێن یەمانە هەباتە سەر؟ چێ سیقەی بەمانە هەیە؟ هەر درۆیە، هەر درۆ دەلەسەیە کە ئەو تەقەی لە ملەت یەکەن بابڕن لە کەرکوک لە حیشدی شەعبی بکەن، ئەو سابێن تەقەش لە ئێمە بکەن. ئەو گرژیە بۆچی ڕوویدا؟ چۆنی ڕوویدا؟ چۆنی ڕوویدا؟ ئێمە داوای بیست ئەمپێرەکەین وەگەو خەڵکە، وەگەو عالەمە، بەڵام شانزە ئەمپێر بووە بۆ ئێمە. فەرقمان هەیە، مەسەلەکە چییە؟ نا لەبەر خاتری ئەوەی پیرەمەگرون لە سەدا هەشتای گۆڕانە لەبەر ئەوەیە شانزە ئەمپێرەکەمان هێنێ. ئێوە بەردەوامە بن؟ وەڵای تر بزانین تویانە قەولیان ناوە بۆ ماکەن بە بیست، بەس بە قاسیقەیان نییە. دەستخۆش. بەڵێ، وەک هاوڵاتیان ئاماژەی پێدەگەن کە ئەو هێزە ئەمنی کە هێنراوەتە ئێرە بۆ ڕووبەڕووبوونەوەی خۆپیشاندەران ئەوە نیگەرانی کردوون ئەوەندەی تر و لەلایەن بەشێک لە هێزە ئەمنیەکانیشەوە تەقە بەسەر خۆپیشاندەرانە کرا و ئەوان باس دەوە دەکەن گەرچی بەڵێنیان پێدراوە، بەڵام ئەوان متمانەیان بە بەڵێنی بەرپرسان نەماوە و ئەوان دەڵێن بەردەوام دەبن تاکو ئەوەی کە بەتەواوەتی بەڵێنی جێبەجێکردنی دانانی بیست ئەمپێری بۆ شارۆچکەی پیرەمەگرون دەچێتە بواری جێبەجێکردنەوە. بەڵێ بەڵێ. فاتح ناسر پەیامنێریکەیانی سواس، کە ڕاستەوخۆ لەگەڵمان بوویت.